توانیومە کامێرەی بڵێم 130 ساڵ 140 ساڵ لەمە پێش کۆ بکەمەوە بە مەرحەلەکان هەتاکو ئەم ڕۆزیا لە نزیکی 1000 کامێرەم هەیە. ناوم ساڵحە ناسراو بە وەستا ساڵحی کامێرە لە ساڵی 1968 لە شارە خنجیلەکەی پێنجوێن لەدایک بووم. هەر لە تەمەنی مناڵیمەوە وەکو هیوایەتێک هیوایەتم پارچە ئەلکترۆنیەکان بووە چاککردنیان کۆتاکانی 96 هاتمە ناو بواری تایبەت فۆتۆگرافی چاکردنی کامێرەی فۆتۆگرافی ئەدێ لەو ساڵەوە بەردەوامم هەتاکو ئێستا کامێری فۆتۆگرافی هەر لە فلیمی 36ەوە بگرە هەتاوەکو ئەمڕۆکە تەکنەلۆژیا لە ئەو پەڕی لوتکەیەتی کامێرەی دیجیتاڵی ئەنواع و ئەنواعی هاتیە جیاوازی لە نێو کامێرە کۆنەکان و کامێرەکانی ئێستا زۆر زۆر جیاوازە هەم لە ڕووی مکانیکیەوە هەم لە ڕووی ئەلکترۆنیەوە کامێرە کۆنەکان تا ساڵی ئەوەی کە بەدەستی ئێمە گەشت هاتە ناو کوردستان و تا ساڵی 85 هەر کامێرەی manual focus بوو بە manual focus دائەنا auto دائەنا بەڵام دوایەوە کامێرە گۆڕانکاریی بەسەر هاشتێ بوو بە auto کە ئەڵێ auto lens auto focus خۆی فۆکسەکە دانانی shutter خۆی دایەنە بەس وردە وردە پەرەی پێیرا هەتا ساڵی 96 و ئەو ناوە کە کامێرەی manual لە فلیمی 36 نیگاتیڤ هەمووی بوو بە auto و بە shutter auto و focus auto. بە مانەیشیان لەمە فلیمەکە بوو تێتە کە لەناو فلیمەکە خۆشی تقریبا وەکو پاتری تیاێ کامێرەکەی خستە ئیش. بڵێ ئەمە فۆتۆگرافەرێکی باشە کەممان ماوە لەبەرئەوەی سە کامێرەکە کارئاسانی بۆ کردووە زۆر جار کامێرەکە خۆی هەموو شتێک ئەکات لە دانانی shutter ە دانانی فەتحە کردنەوەی عەدەسەیە بەس بەعام ئەو فۆتۆگراف و ئەو هونەرەی کە لە کامێری فلیمی 36 نیگاتیڤا بوو لە دیجیتاڵا نییە مۆبایل جێگەی کامێرەی گرتووەتەوە ئایا کەس کامێرە بەکارێنێ ڕاستە لە لای ئەوانەی کە نرخی کامێرە نازانن کە نازان قیمەتی کامێرە چییە ئەڵێن موبایلی ئیشی کامێرەمان بۆکە بەس لە لای فۆتۆگرافەرێکی باش لە لای ئەوانەی کە قابیلێ کە قیمەتی هونەری فۆتۆگرافیە زانن ئی ڤیدۆ زانن قەت موبایل شوێنی کامێرە ناگرێتەوە موبایل بۆ ئیشێکی تایبەت کراوە بۆ ئیشێکی لەناکاوی تایبەتی کاتی بەس کامێرە تایبەت کراوە بەو ئیشۆ بەو بەو بوارە ئێستا بۆ نمونە فۆتۆیە بگرە بە مۆبایلێکی زۆر زۆر پێشکەوتوو و زۆر زۆر باش کاتێک ئەیخەیتە سەر کۆمپیوتەر کە ئاخر گەورەیەکەیت ڕسمەکەی 50% هێڵە وەکو کامێرەی فۆتۆی تایبەت نییە ئەرشیفکردنی ڕابردوومان هەمووی بەسراوەتەوە بەو و عەدەسەوە بەو لێنزەوە بەو کامێرەوە کامێرە بڵێم ئەتوانم بڵێم شتێکی بە نرخە وەکو هەموو ئامێرەکانی کە مرۆڤ دروستی کردووە بۆ کاراسانی خۆی. بڕینی ئەو ئەنتگرێتە چیزەی تایبەتی ئەبێت ئەو ئەنتگرێتە سێ قاتە لەسەر یەکدا دراوە یانی سێ دانە پێ خۆش بوو بەس ناخۆش ترین شت کە لەمیشا برا ئەرێگات خوشێکی لەگەڵا بوو ئافرەتێ بوو وتی ئێمە بووکوزاوای نەم دوێنێ شەو دوێنێ حەفلەمان بوو ئەم شەو بووکوزاوە بووین ئەمە یەکسەر هاتوین تا دەرەوە میمۆرەکەمان لە مصورەکە سەندووە لە وتێ سەیری هینەکان کەین ڕسمەکان کەین میمۆرەکەکە ڕاوەساوە بە دەستمان و هەموو ڕسمی هینەکەمانی تایە حەفلەکەمانیاتی بەداخەوە میمۆرەکە سووتا بوو ئیتر نازانم بەدلاونی کردویانە کۆمپیوتەرەکەەوە یا سپارکی کردبوو چی میمۆرەکە ڕسمەکانیان سووتا جایتە سابەتێکم لە لەگەڵ کاکی زاوایان کرد. وتم وەڵا تۆ لەو کەسانەی کە لە هەزارە یەک شانس هەیە. وتی بۆ؟ وتم ئەو بیان وتەیە ڕەسمی بووک و زاوا و نییە ئەتوانی تازێک بێتەوە ژنەکە وتیە زۆر پێک هێنی و وتی خۆ جارێک ئێمە هیچمان نەکردو ئەکوێ ژنی دووەم بێنێت تر کردمانە سوعبەت هەر سوعبەتم کرد لەگەڵیانە بۆی ئەو ناخۆشیان ئەبیر بەمۆم مەبەسم ئەوە بوو ڕەسمیان ئەما بوو ڕەسمی حەفلەکەیان ئەما بوو بۆیە. ئەوەی ئەوەی کە تێکەڵ بووم لەگەڵ بواری فۆتۆگرافیە لەگەڵ برا مسەوەرەکانە خۆشەویستێکی زۆر بۆ کامێرە دروست بوو هەر ئەوەش بوو وای لێ کردم کە هەستم بە کۆکردنەوەی ئەرشیفێکی زۆر ئەرشیفێکی باش بۆ شارەکەم ئەگەر ئیشەڵا ڕۆژێکە بێ شوێنەکە بێ مەتحەفێ شوێنێ بکەینەوە بە تایبەت بە کامێری فۆتۆگراف فەر کە توانیومە کامێری بڵێم 130 ساڵ 140 ساڵ لەمە پێش کۆ بکەمەوە بە مەرحەلەکان هەتاکو ئەم ڕۆزیا لە نزیکی 1000 کامێرەمەیە ئەرشیف ئیشەڵا ڕۆژێ بێ پیشانی ئەو کەسانەی بین کە حەز و خولیای کامێریان کامێرەی 146 ساڵ لەمە پێشم هەیە 100 ساڵم هەیە 120 ساڵم هەیە تر بە هێن بێرە خوار و هەتاکو کامێرەی تقریبا 25 ساڵ کە کەمترین تەمەنیان هەیە هەمە بەڵێ.